تچینا ناوچە شاخاویەکانی پارێزگای کرماشان لە دامێنی چیای شاهۆ سەر بە شارەوانی ڕوانسەر لەوێ ئەشکەوتێکی ئاوی هەیە پێڵێن قوڕی قەڵا ئەو ئەشکەوتە بەیەکێ لە گەورەترین ئەشکەوتە ئاویەکانی ئێراندا دەنرێت درێژەکەی 12 کیلۆمەترە مێژووەکەشی زۆر کۆنە دەگەڕێتەوە بۆ 65 ملیۆن ساڵ پێش ئێستا تا ئێستا زۆر گروپی شوێنەوارناسی سەردانی ئەشکەوتەکەیان کردووە بەڵام کەس نەیتوانیوە بگاتە کۆتایی ئەشکەوتەکە قوڕی قەڵا ساڵی 2001 لەلایەن ڕێکخراوی میراتی کەلتوری ئێران وەک حەوتەمین شوێنەواری سروشتی نیشتیمانی تۆمار کراوە لەم فیچەرەدا دیمەنە جوانەکانی ئەشکەوتی قوڕی قەڵا دەبینی لە ڕۆژهەڵاتی کوردستان سروشتێکی شاخاوی و ئەشکەوتی زۆر سەرنجڕاکێش هەن کە سەرنجی گەشتیاری ناو دەرەوەی وڵاتیش ڕادەکێشن لە پارێزگای کرماشان ئەشکەوتێک هەیە ئاوی تێدایەوە و پێی دەڵێن قوڕی قەڵا قوڕی قەڵا یەکێکە لە گەورەترین ئەشکەوتە ئاویەکانی ڕۆژهەڵاتی کوردستان ئەم ئەشکەوتە دەکەوێتە دامێنی چیای شاهۆ لە سنووری شاری ڕوانسەر لە پارێزگای کرماشان ئەشکەوتەکە بە ناوی گوندی قوڕی قەڵاوە ناولراوە کە لێیەوە نزیکە ئاوی قوڕی قەڵا لە ناوچە قوڕی قەڵا هاتووە و ئەو گەشتیارانە چێن سەردانی ئەم غارەیەکەن پێمان خۆشە و زیاتر بێن سەردانی بکەن وە لێ بەداخەوە زۆربەی گەشتیارەکان ناکەمیان دەست ئەوە ناو قەندیلانە ئەشکێنەوە لەسەری یادگاریە نووسن هەڕی پێوادان شتێکی ناشیرین سازەکەن و لە خۆیان ئەو تەبیعەتە جوانە تێکنن ئەم غارە من خۆم 3140 میتر ڕۆیشتووم ئەلان تا جێیەیەکێ ئەو گەشتیارانە تێن سەردانیەکەن 450 میتر ئەڕۆن دوایەوە تولی 220 میترە کە ئەشێ سەقفەکە هاتووەتە خوار چەسپیاوە باوە بەلەسەری قەتەراتی ئاوی کێ لەسەر ئاچکەکە تێتە خوارەوە ئەو ئاهەکانە لە ناویا جەمەوێ بینی 20 ساڵ تا 100 ساڵ 1 سانتی متر لەو قەندیلانە ڕۆشت دەکەن تۆستی قەتەراتی ئاهەک کە لە ناوی ئاوەکە هەسو ڕۆشت دەکا ئەمن بۆ خۆم 3140 میتر ڕۆیشتووم دوای 220 میتر کە مەلە ئەشێ بکەی ئەچیتە فازی بعدی فازی بعدی دوودانە تالاری هەز و اسمی تالاری بلور و تالاری بوکوزاوە درێژی ئەشکەوتی قوڕی قەڵا 12 کیلۆمەترە و قۆڵیەکەشی 3140 مەترە بە گوێرەی شوێنەوارناسەکان کە لێکدانەوەیان بۆ ئەشکەوتەکە کردووە مێژووی دروستبوونی بۆ 65 ملیۆن ساڵ پێش ئێستا دەگەڕێتەوە من کۆکۆم خەڵکی فەڕەنسا لە کوردستانم هاتوم بۆ ئێرە بۆ بینینی خەڵکی کورد بۆ ئەوەی لە کولتورەکەیان تێبگەم هاتوم بۆ ئەم ئەشکەوتە زۆر خۆش و گەورەیە ڕەنگی زۆری تێدایە پێم وایە وەکو بەهەشتی جۆلۆجیستەکان وایە من لە گەشتەکەم بەردەوام دەبم ڕۆژی دواتر دەچم بۆ مەریوان دوای چەند ڕۆژێک مانەوە لە خورمئاباد دەچم لە کرماشان دەمێنمەوە زۆر حەزم بە ناوچەکەیە سەوز و شاخاویە ئەمە گۆڕانکاریەکی گەورەیە بۆ من دوای ئەوای لە بەشی بیابانی ئێران بووم ناوچەیەکی جوانە و پێشنیاز دەکەم هەموو کەسێک سەردانی بکات خەڵکەکە زۆر سەرنجیان ڕاکێشاوم زۆر بەڕێز و میوان دۆستن من خۆم زۆر پرسیار دەکەم هەر پرسیارێک دەکەم بەڕێزەوە وەڵامم دەدەنەوە بۆ یەکەم جار گروپێکی ئەشکەوتناسی ئەمریکی لە ساڵی 1957 چوونەتە نێو ئەشکەوتی قوڕی قەڵا لە ساڵی 1966دا گروپێکی بەریتانی و ساڵی 1984ش گروپێکی فەڕەنسی بە مەبەستی پشکنین سەردانی ئەشکەوتەکەیان کردووە
گروپ فرانسیکه توانی ویانه تاوکو 450 متر بشتنی وشکوتکه. بلام لسالی 1989 گروپی که کرماشانی تاوکو 3140 متر چون قولای اشکوتکه. اشکوتی قری قلا بو یکم جار لسالی 1999 بروی گشتیارانده کراواتو. لسالی 2001 لین رخراوی کلپوری فرهنگی ایران وکو حوتمین شنواری سرشتی نشتیمانی تومار کراو. سلام مشنده ارو امن مپی غره هوری غره ارو اوش متاده بده پی ایگه چنی خانواده کتا منش چستنو امن پی ایگه چنی خانواده کم اما امن پی ایگه فرج وشم اوش همشه بده پی ایگه لاشکوتەکەدا جۆرێکی شەمشەمەکوێرە هەیە کە بە شەمشەمەکوێرەی گوێمشک ناسراوە. ئەم شکەوتە لەلایەن کۆمپانیای گەشەپێدانی گەشتیاری ئێرانەوە بەڕێوە دەبرێت.